تەمەنم 25 ساڵە لە دایک بووی هەورامانم. خوێندنم تەواو کردووە، بەڵام دوای تەواوکردنی خوێندنم چاوەڕێم نەکرد لە شوێنێکا دابمەزرێم یان حکومی بێ با بڵین. لە کۆمەڵێک کۆمپانیا لە کۆمەڵێک شوێن ئیشم کرد، بەڵام دواتر زانیم کە ئینەرژیەکم هەیە ئەتوانم لە ئیشێکا سەرفی کەم کە هی خودی خۆم بێ، باشترە کە خۆم خاوەنکاری خۆم بم. کافەیەکم دانا، قاوەخانەیەکم دانا. من ئێستا خاوەنی قاوەخانەیەکم و ئیشی تیا ئەەکەم و ڕۆژانە خەڵکێکی زۆر سەردانم ئەکا بە دڵخۆشی و ئەتوانم بڵێم شوێنەکەی من بۆتە شوێنی ئەوەی کە خەڵکی تریش لە لای من ئیش بکات. ئمە ڕۆژانە لێرە کۆمەڵێک میوزیک گوێلێ ئەگرین، بەڵام ڕۆژی واش هەیە کە لایڤ میوزیکمان هەیە. ئەم شەویژێکێک لەو میوانانەی کە هەمانە کاک جێژوانە بەجەم خواردنەوەی قاوەکانمانەوە جاری واهەیە گوێ لە گۆرانەکانی ئەویش ئەگرین یان کۆمەڵێک هونەرمەندی تر. قاوەیەک ئێستا دروست دەکەم بۆ یەکێک لە میوانەکانمان. ئێمە لێرە کۆمەڵێک جۆرج خواردنەوەمان هەیە. خواردنەوەی سارد پێشکەشەکەین، خواردنەوەی گەرم پێشکەشەکەین، قاوە پێشکەشەکەین، شیرینی پێشکەشەکەین، هەموو ئەو خواردنەوانی کە خەڵک خواستی لە سەرەتی داوای ئەکا لێرە دەستەکەوێ. کەشێکی ئاراممان ڕەخساندووە بۆ میوانەکانمان، ئەتوان بێن لێرە دانیشن قاوە بخۆنەوە و قسە لەگەڵ هاوڕەکانیان بکەن. سەرێبانیە چاوەڕە شامنێ لێ پێیتە پر گاریان من تەپرسی هەر ژیان وەکەوە سەربانیە چاوەڕەشامن سڵاو لە هەمولایەک، نام جێژوانە، بە جێژوان جاف ناسراوم. ساڵانێکی زۆرە خەریکی کاروباری هونەرین و دەشبینم خەڵکانێکی زۆر زۆر باش پێیابوونە کە خەریکی ئەو کارانن کە حەزیان لێ ئەمە بەڕاستی دڵخۆشکەرەوە و چێژێکی زۆر ئەبەخشێ بە من کاتێک دەبینم بۆ نمە شوێنێکی ئاوها خۆش خنجیلانە بچووک کۆمەڵێک گەنج لەگەڵێکتری کۆبوونەتەوە کاری تیاداکەن. ئەمە بەڕاستی دەبێت نمونەیەک بۆ گەنجەکانی تر کە دەتوانن ئەو کاری حەزیان لێ بیکەن. بۆ نمونە ئەم قاوەخانەیە ئەمە کە دەبینم هەموو جارێک دێمە ئێرە بینم ئەو گەنجانە چەند بە دڵسۆزی لەگەڵێکتری ئیشەکەن. ئیشەکەی خۆیان چەند خۆش دەوێت و چەند بە جوانی ڕایان گرتو ئەو شوێنە جوانە. بەڕاستی وا لە من دەکات منیش لە کارەکانی خۆم باشتر بووم، لە هونەرەکەم زیاتر پێشکەوم. تا جۆرێکی تر لە قاوە دروست دەکەین کە قاوەی سایفۆنە. ئەبێ قاوەکەی بۆ ور بکەین و ئەو کاتە دروستی ئەەکەین بۆی قاوەکە زۆر زۆر تامێکی تازە و فرێشی هەبێ دروستی ئەەکەین و ئەیدین بۆ کەسێککە داوای کردۆ ئەیخواتەوە. پێم خۆشە باسی ئەوش بکەم کە من وەکو خاوەن کافەیەک چێژ لە ئیشەکەی خۆم ئەبینم، وەکو گەنجێک کە ئەبینم کۆمەڵێک گەنج ڕۆڵانە سەردانم ئەەکەن و جگەلەوەش ئەو شوێنانی کە ئێستا هەن، ئەم کافەیانی کە ئێستا هەن لە وڵاتانی دەرەوەیە هەیە بۆ لای ئێمەش نەبێ. من پێم خۆشە کە من ئەو هەنگاوم ناوە و دڵخۆشم کە دوای من کۆمەڵێک کەسی تر چ لە خانم چ لە کوڕی گەنج ئەو هەنگاوەیان ناوە، ئەوانیش کافەیان کردێتەوە، ڕێستۆرانیان کردێتەوە و ئەم جادە جوانەمان دروست کردووە. ئەمە هەنگاوێکی باشە من وەکو گەنجێک بتوانم دەست پێش خەربم بۆ ئەو شتە. بە خۆشحاڵیەوە لێرە ئیشەکەین و بەخێراتنی هەموو ئەو کەسانە ئەکەین کە یێنە لامان و شتێکی باش پێشکەشەکەین. کێکە لە جۆرە تایبەتەکانی قاوەکە بۆ یەکەم جار ئێمە هێنامانە هەولێر. ئێستاش ئەتوانم بڵێم ئێمە تاکە قاوەخانین کە هەمانە و خەڵک چێژێکی زۆر زۆری لێ ئەبینە.
هر کسی بی که هوری لر بینیم نو تو هوار وی بینیم نو تو ایرم آلی بمریت هوری لر بهشت و بنو هوار وی بهشت و بنو ای کلن جیره ری امان دست مال کریشا امان وی دست مال کریشا کاری امنو تو هوری لر کو تو تا چیشا امان وی کو تو تا چیشا من خوام وکو گنجک همیشه حزه کم که ایشه که کم جگه پنجان دیار به و پیم خوشه وکو گنجک پیش نیارک بدم به گنجان اویش اوه که چاوری اوه نکن ایشه که بیتا بردرگایان اوان خوان حول بدن ایشه که بدوزنوا شتک بدوزنوا که لگل اوانا بگنجه شتک به که بزانن لی فیر بن و بتوان لداهتوا ببیتا هوکاری اوه که پی بناسرن یا خود پاره کی باشی لیوا قازان چکن هر کس او اتوانه ایشک کاکا لی ازانه یعنی فریشتک بتو انجامی بده ایش کردن عیب نیا ایش کردن اصلا پیروزی پیویست همو کسک من بتوانین لسر به خوامان باستین و ایشکی تایبت به خوامان هبه هر ایشک به اگر بچوکیش به کشه نیا گرنگ اوه دست ببکین من پیشی خوام نشاندم اوش پیشی من تو بلینم پی بداتا من برو جوان ببمو بم دره ما چه کی تر لولی و با جوان ببمو بم دره ما چه کی تر لولی و با جوان ببمو دستی لرزو